ناوەندا مافێ مرۆڤان یا بە سەرنەتەوێن یەک بووی بە دراپۆرەکە نوودەدا دیارکردن گوت هەفت هەیڤێن بوریدە گەف و کوشتن و دەستدرێژی دەرحەقی وڵاتیان دەبلند بوویە و هەفدیتن بە 355 کەسین ئیشکەنجەدار چێکرنە و واندانە دیارکردن گۆ رێژیمە ئەسەد سیاسەتا خۆ دەبەردەوامە راپۆرا نوویە گۆپسەرۆکاتیا سێرجیۆ پێنێرۆیە و چار ئەندامژی پێرەهەنە دە کۆنگرەکە ڕۆژنامەوانیدە لە باژارێ جنێڤێدا دیارکردن گۆ رێژیمە ئەسەد هین باژارین گۆ سڤیل تێدە بجێه دەبن دۆڕپێش دکا و وان برچیژی دکا ژی بلی ولوژی سڤیلان بچەکەی گران ئارماژ دکا دێ راپۆرێ دەهات گۆ رێژیمە سووری دە تۆپبارانە ئاواهیین سڤیلاندا لە باژارین حەلەبێ دێرازۆرێ ئیدلبێ شامێ و دارەیا دە دریا ئێریشێن ئاسیمانیدا بەردەوامە و ژ بەر هۆڤیتیا رێژیمە ئەسەد هەژمارا قوربانیان ژ دەستپێکا شۆڕەشە سووریەڤە گەهێشتیە بێتری 240,000 سڤیلی راپۆری ئانی زمان گۆ فرۆکەین ئەسەد بەرمیلێن تەقینەر بەسەر وڵاتیان ڤە بۆمەباران دکا و داخوازە سەکناندنا چەکێن کیماوی لە دژی سڤیلان کرد و ژ وڵاتێن جیهانی ژی خۆست گۆ ئێدی نەماچەکان بشینن ژ رێژیمە سووریرا ماف ناساندانە دیارکردن گۆ وان هەفدیتن بە 600 گرتی دزندانن رێژیمێرە کرنە و ئانینە زمان گۆ رێژیمە سووری گرتیان ئیشکەنجە دکن تا مرنی راپۆرێ دۆماند گۆ هینلی کۆلینەر دەخەبتن دا گۆ بگهن ئەنجامە گۆ رێژیمە سووری چەکێن کیماوی یا غازە کلۆرێ لە باژارێ سەرمین قەمیناس بنش و هن باژار و باژارەوکێندن پێک ئانینە بەردەوامە لێ هێلک هەدن و لەسەر هۆڤێتیا ڕێخستنا داعشێ راپۆرێدا دیارکردن گۆ ڕێخستنا داعشێ ژی وەک رێژیمێ دە دەرحەقێ وڵاتیاندا کوشتن ئیشکەنجە و دەستدرێژی پێک ئانینە راپۆرێ دۆماند گۆ ئێریشێن داعشێ بەسەر زڤیلاندا وەک گۆڵباژارێ کۆبانێ چێبوو 250 سڤیلی دووی شەڕیدا ژیانە خۆشی دەستدان راپۆرێ ئانی زمان گۆ ڕێخستنا داعشێ ئێریشێ ناوەندێن چاندێ دکا وەک گۆڵباژارێ تەدمۆرێ چێبوو دێداویا راپۆرێ دەهات گۆ فرۆکەین هەفگرتنا ناودەولەتی دێ ئێریشەکە خۆدا لەسەر ناوچیا بیر مەحەلی یا لە گوندەواری حەلەبێ 6 سڤیل کوشتن و دێ ئێریشەکە دندەژی بەسەر ناوچیا دالی هەسەل یا لە باژاری حەلەبێ ماڵباتێک بتەواهی کوشتن و دە ناو واندا 5 زارۆک ژی هەبوون